ڤیستیڤاڵی هەنارە لە شاری کەرکوک و هەرچەندە ڤیستیڤاڵەکە بە ناوی هەنارەوە بوو، بەڵام زۆربەی بەرهەمە خۆماڵییەکانی تێدا نمایش کرا. زۆربەی پێکهاتەکان بەشدارییان لە ڤیستیڤاڵی هەناردا کرد کە ڤیستیڤاڵەکە هەفتەیەک دەخایەنێت. زۆر زۆر گرینگە بۆ شاری کەرکوک لەبەر ئەوەی کە نەتەوەکانی تر ببینن ئێمە شتی جوان جوانمان هەیە شتی جوان پێشکەشەکەین خاصن بۆ کەرکک ڕەنگە بوو لە شارەکان تررا بکرێ ئەم ئەم فستیڤالانە بۆ مادی بێت بەس لە کەرکک بۆ ناساندنە ناساندنی شتەکانمانە زۆر زۆر گرینگە لە کەرکوکا شتی وا بکرێت دووبارە بکرێتەوە ئێمە زۆر زۆر دەستخۆشی لە ئەم فیستیڤاڵاکەین تاکە بە تاکەیان یاخوا بەخێر بێن سەر چاومان. لە ڤیستیڤاڵەکەدا خانمان کارە دەستیەکانیان و جوتیاران بەروبوومە کشتوکاڵیەکانیان و خاوەن کارەکانیش کاڵا و شمەکەکانیان نمایش کرد. هاوڵاتیانیش لە کەش و هەوایەکی تەواو جیاوازدا بازاڕیان دەکرد. وەڵاهی زۆر پێ خۆشحاڵم کە بە کورد ئەوە چ کوردەواری هاتینە بەشداریم کردیە زۆر دڵخۆشم کە خەڵکانەک دەبینم بە دڵخۆشی هاتینە بەشداری بکەن لەو ڤیستیڤاڵەی زۆر بە خۆشحاڵی دەزانم یعنی ڤیستیڤاڵ زۆر زۆر پێویستە بە ڕەئی من یعنی هیوادارم هەموو خەڵک بەشداری بکە هەر کەسەکی کاری دەستی دەزانی بەشداری بکە لە ماڵێ دانەنیشی. مهرجان ڕمان باشە هەموو جار دێم من تەختیە ئەکەم و کە یعنی ئەسەوەک بە کوردی چێلێن باشترە زۆر باشترە لێن ڕمان حەلەبجە زۆر جوانە وەکی ئەی ڕمان نییە و ئەیدەن ڕۆن ڕۆنەکان قۆز و هەموو چشت هەموو چشت من زۆر یعنی خۆشحاڵم تو هاتن لێرە فرۆشتن یعنی سەیرەکان هەموو خەڵک لە ئیعلام تەوسیلەکەن. خەڵکێکی زۆر لە سەرجەم نەتەوەکان بەشداری فیستیڤاڵی هەناریان لە کەرکوک کرد. بەشداربووان ئەو خۆراکانەی خواستیان لەسەر بوو لە بازاڕەکاندا وەک پێویست بۆیان دەست نەدەخرا، لەم ڤیستیڤاڵەدا بە ئاسانی دەستیان دەخست. تەبعەن هەدەفی مە لەو ئیشەی کە دەیکەین بەرەو خۆماڵی چوون لە کارمەند و بەرهەم بوونە یانی هەدەفمان ئەوەیە کە هەم بەرهەمی محەلی هەم کادری محەلی ئیشی بەدەست کەوی و ئەمە ساڵانە چەندین ڤیستیڤاڵ غەیری ئەو ڤیستیڤاڵە ئەنجام دەدەین لە ڤیستیڤاڵەکەی مە بەردەوام دەبی بۆ ماوەی یەک هەفتە ئەمڕۆ دەست پێ دەکات تا پێنجشەمی داهاتوو بەردەوام دەبێت بەشداربووەکان لە سەرتاسەری عێراق دەکرێ بڵێن بەشدارن بە هەموو نەتەوەکانەوە بەشدارن ئینشاءاللە دەبتە مایەی خێر بۆ کەرکوک و ئەوە یەکەم نییە و کۆتاش نابی. ڤیستیڤاڵی هەنار دووەم جارە لە کەرکوک ئەنجام بدرێت، کە بە ڕای بەشداربووەکانی ڤیستیڤاڵەکە بووبووە شوێنێک بۆ کۆکردنەوە و دڵخۆشکردنی سەرجەم پێکهاتەکانی کەرکوک. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک.